سێویستەوە سڵاوتان لێ بێم، کاتتان باش بێت. خۆشحاڵم کەم ئێوارەیەش بە پرۆگرامێکی نوێوە ئەبمەوە میوانی ماڵەکانتان، بەو هیوایم کە بتوانین لە ڕێی تەواوی ئەو پرسیارانەی کە لەسەر بەشێک لە نەخۆشیە باوەکانە بتوانین تەواوی بە بڵێن زانیاری بگەین نێوی ئازو خۆشەویست، وەڵامی دروستیش بگەینە بەشێک لەو کەسانەی کە پێویستیان بە زانیاری تەندروستی هەیە. و بۆم ئێوارەیە شێف دیار کۆمەڵی خواردنی تایبەتمان بۆ ئامادەکات. پێکەوچین لای شێف دیار بزانین خواردنەکانی ئەم ئێوارەیەمان چییە. شێف گیان سڵاو لێ بێ. سڵاو لێ، بەخێر بێ. ئەم کاتی خۆش، باشی؟ تەندروستی و چۆنە؟ ئەحواڵت؟ باشیت؟ سپاس، بژیت. زۆر سپاس بۆ تۆ. وەزع چۆنە؟ وەڵا من زۆر باشم شێف، تۆ چۆنی؟ باشی؟ بژیت. ئەوەی کە لەبەر دەستە ئەگەر ئاوا کامێرەکە لە دوورەوە پیشانی بە ئێستا لۆچن هین بێت. لە دانولێ. لە دانولێ، دانولە چێت و اینجا شتێکی ئەڵێن لەوە چێ سێر بێ پرسیار. ماشی سەوزە. ماشی سەوزە. بەڵێ. باشە من بەهین خواردومە شێف، بە سوپ خواردومە. منیش یەکەم بە سوپ. یەکی بە سوپ. لەگەڵ پونگەیە. لەگەڵ پونەیە. بەڵێ. باشە. ترشی سماق و شۆفان. ترشی سماق. بەڵێ. ترشەکە بەس ئاوی ترشەکەی تێکرێ. بەس ئاوی ترشەکە. بەڵێ بەڵێ. چۆن لێنەی شێف؟ چونکە خۆی وەبزانم زۆر زوو خەستە بێتەوە، وەرە کونی سک وایە وەنیە؟ بەڵێ بەڵێ. ئەتوانی باشە. ئەو شۆفانەکەشی تێنەکی ئاساییە. بەس خۆشیەکە بەڕای من تاقیم کردۆتەوە. تاقیم کردۆتەوە. باشە شێف چۆن خواردنی ئەمڕۆت هەڵبژارد؟ وەڵاهی ئەمە خواردنێکە زیاتر خەڵکی لە هەولێر لای خۆشمانی خۆن، بەس بە کەمی. زۆر کەم، زۆر کەم بەکاری ئەهێنن. ئینجا پێم خۆش بوو لەم بەرنامەیە شتێک تۆزێ ئاوا زینووی کەمەوە. ماشی سەوز. سەوز. پێشوو خساندومەوە. باشە چەنێک لە ئاوا داتناوە؟ وەڵا تەقریبەن ئەوە 2 سەعاتێکی بەسە بیخسێنی. 2 سەعاتی بەسە. باشە ئینجا شێوازی لێنانەکەی چۆنە؟ بەس تەنها ئەکرێ بە سوپ شێف یان ئەتوانین بۆ ئەمە بەو شێوازە توانی بیکوڵێنی زەردی کەی بۆ مقابلاتیش بەکاری بێنی. بۆ مقابلاتیش بەکاری یات. ئەتوانی. ئەو لەگەڵ چیا؟ ئەتوانی لەگەڵ خەیار و گێزەر و لەگەڵ چەند نەوع میوەیەکە تێکەڵ کرێ زۆر ئاساییە. ئێستا توانی نیوەی بکەی بە سوپ و نیوەشی بکەی بە زەڵاتە. دوایش دەبە خاتوو تێکەڵی. با تامی کەین بزانین چۆنە، چونکە لە ڕاستیا من بە سوپ خواردوومە زۆر زۆر تامی خۆشە و زۆریش بەسوودە، بەس شێوازی لێنانەکەی هەر تەنها ئەوەنەیم بینیومە کە ئاوە کوتۆ بە کەرە دروست کراوە و پیازی تێیەکەی تەواوە و هەر ماشەکەیە لەگەڵ ئاوە یاخود ئاوی گۆشتاوە، هەر ئەوەنە من خواردوومە. بەس ئێستا تاوەکو بە تامی بە بڵێین پونگە. پنە و لەگەڵ ئەو ترشەش. ترشی سماق بەڵێ. باشە ترشەکەی بۆچی تێکەی؟ ئەو ترشەش هەر لە کۆنەوە تێکراوە. تێکراوە؟ بەڵێ. من بەبێ ترشەکە وەڵا خواردوومە شێف. هەندێ جار خەڵک ئەچوو لیمۆن زیتی ئەکرد بەڵام ترشی سماقەکە باشترێکە. بەس پێویستی نییە تەقریبەن شێف تۆزێک تامی لە. مزرە بێ؟ نا ئەگەر ترشە سماقەکەی تێ نەکەی تۆزێک وەکوو نیسکێنە وایە. بەڵێ بەڵێ. وەنیە؟ وایە ڕاستەکەی. ڕەنگی بەڵام سەوزە. ئەمە دۆشاویشی تیا نییە. نا نا دۆشاوی تیا نییە. ئەی چۆن؟ بەس لە خوێ زیاتر هیچ کەی تێ ناکەی. بەڵام ترشەکەی تیایە هەست دەکەم ترشەکەش تامی خۆش ئەکات. با ئەمجارەش بەو شێوازەی تۆ بیبینین بزانین چۆنە. بێگومان تاقیکەمەوە. خواردنێکی هەم بەسوودە و هەم هەست دەکەم ڕەنگیشی زۆر جوانە. ڕەنگی زۆر جوانە. ڕێک مناڵیەتە خەڵکە دانولە. دانولە ڕێک لەوە ئەچێت. ئینجا شێف زەڵاتەیەکشمان هەیە. زەڵاتەشمان هەیە. بە خەیار و بە گێزەر. باشە. بیبەری ئەلوان. بیبەری ئەلوان. و لەگەڵ تەماتە. ئەوەی گەر شتێکی دەمێک بە نەبینی بێ شێف ئەڵێ دەمێکە دیار نەبووی. ئەو تۆش لەوە ئەچێت بیبەر ئەلوانەکە دەمێکە دیار نەبوون. بە شویت و جوان جوان زۆر زۆر باش باس لە سوودەکانیشی ئەکرێت. بەڵێ. بێگومان و یەکێکە لە بابەتە سەرەکیەکان زۆریش بەکاری ئەهێنی تۆ. کاهوشم بەس بۆ ڕازانەوەیەتی لەگەڵە. ڕازانەوەیەکی زۆر جوان. لە ژێریا دائەنێیت و ئینجا نا کاهوەکە ئا فرشتەکان ئەکەم بەسەریا. چونکە ئەو بابەتەم لێ بینیوی بۆیە. ڕاستەکەی. باشە شێف ئەم بابەتە بابەتێکی ستانداردە وا بڵێین ئەم شێوازی لێنانە یان تۆ هەندێک شتی بۆ زیاکەی بۆ نمونە شۆفانەکەی بۆ زیاکەی یان پنەکەو بۆ زیاکردووە؟ ئەتوانی برنجی تێکەی. برنجی کوردی ئەتوانی شۆفانی تێکەی ئەتوانی نیسکی تێبکەی ئەتوانی هەر تینەکەی. ئەتوانی هیچیانی هەر تێنەکەی. زیاتر کێ زۆر ئەیخۆن شێف تۆ ئەوەنی کە لێت نابێت کێ زیاتر ئەم ئەزانی چۆنە زیاتر بابا پیرانمان زیاتر خواردویەتی. کەواتە خواردنێکی کوردەواریشە. خواردنێکی کوردەواریە و گەنج ئێستا کەمتر ئەیخوا زۆر بە زۆر کەس هەڵی کەم ماشی سەوز. سەوز. ئەڵێ شتیان نەبیستووە. ڕاستە. کەوایە سەرەتا با بڵێین کەرەکەت تێ کرد دواتر پیازەکە سوور بۆوە. پیازەکەم سوور کردەوە. ئینجا ماشەکەی تێ ئەکەی. ماشەکە چەندێکی ئەوێ لەنێو مەنجەڵەکە شێ؟ ماشەکە زۆر نایەڵمەوە تیایە. زۆر نایهێڵیتەوە. لەبەرئەوەی ماش خۆی تۆزێ دەمارێکی ڕەقی تیایە. بۆی زوو ئاوی تێکەم بکوڵە لەگەڵێ لە کاتی کە قوڵبیان هەبوو ئەو شتانی تێکەین. کەواتە زۆر باشە ئەو ئاوەی تێکی گەرم بێت باشترە؟ گەرمی باشترە زوو بێ. گەرم بێ باشترە. یەک بیبەرێکیشی تێکەی لەگەڵێ. بیبەری تون. بەڵێ. باشە ئینجا تۆزێک سووری ئەکەیتەوە ئینجا ئاوەکەی تێکەی یەک تۆزێ زۆر سووری ناکەمەوە. باشە. بەسە پونگەکەشی تێکەم. پونگەکەش هەر لەگەڵیا وام زانی لە کۆتاییا. پونگە زۆر بێ خۆشتریشە. خۆشتریشە. ئەگەر تەڕ بێ هەر خۆشتر. بەس من دەستم نەکەوت لە بازاڕ وشکم بەکارهێنا. بەڵێ. ئینجا دواتر شۆفانەکە ئێستا تێکەی یان دواتر؟ شۆفانەکە دوای تێکەم. باشە کەواتە بۆ خەست بوونەوەی خۆشی وەبزانم هەر زۆر خەستە بێتەوە کەواتە بڕێ شۆفانی تێکەین ئەبێ ئاگادار بین. چونکە ئەو هینە خۆی بڵین ماشا خۆی خەستە بێتەوە لە ناو مەنجەڵەکەیە زۆر باشە ئەمە خواردنی یەکەممان خواردنی دووەمیشمان زەڵاتەیەک بوو. ئەو زەڵاتەیەشمان هەیە کە بە شویت و بە خەیار و بە گێزەر و ئەو بیبەرانە لەگەڵ تەماتەیە بەس بە شێوازێکی تۆزێک گەورە ئەیجنین بە گەورە بۆی دەرکەوێ تیایە. باشە شێف ئەو گیراوەیە چیە لە بەردەم؟ ئەو گیرا سۆیایە سۆیا سۆس لەگەڵ جاترە و زەیتی زەیتونە. زۆر باشە ئەوەش لە دوای یا بۆ زەڵاتەکەی وەنیە؟ کە ئامادە بوو ئیکەم بەسەریا. باشە شێف ماندوو نەبی. تۆش ماندوو نەبی. بێگومان ئەمڕۆ تەوەرەکەمان تەوەرێکی جیاوازە زۆر لەو کەسانەی کە ئامادەکاریەکەن بۆ نەشتەرگەری و بەو هیوام کە هەموو لایەک تەندروست باش و سەلامەت بن بەڵام هەندێک کات هەیە حاڵەتەکان پێویستیان بە نەشتەرگەی و لایەن پزیشکانەکانەوە بڕیاری وادرێت کە کەسەکان نەشتەرگەریان بۆ بکرێت با بزانین خۆ ئامادەکردن بۆ نەشتەرگەری چۆنە و دواتر ئەو کەسانەی کە نەشتەرگەری ئەکەن با بڵێین ئەو بابەتانە چین کە گرنگە یاخود پێویستە لەسەریان وەکو نەخۆشێک بە ئەنجامی بگەیەنین. گفتوگۆ بکەین لەسەر تەواوی ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر فەرمان عوسمان کە بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری گشتی و کۆئەندامی هەرس و جگەرن فەرموونە لای من دکتۆر گیان ئەگەر فەرمووتە لای من زۆر سوپاست دەکەم. بەخێر بێی دکتۆر گیان سەرچاوەکانم فەرموو زۆر بەخێر بێی دکتۆر گیان بەخێر بێی. بژی زۆر سوپاس. سوپاس بۆ تۆ تەندروستی چۆنە باشیت؟ زۆر سوپاس. بۆ هیوایم زۆر باش بی دکتۆر گیان. تەوەری ئەمڕۆمان تەوەرێکی تایبەتە و باس لەوەکەین چۆن کەسێک خۆی ئامادە کات بۆ نەشتەرگەری. بەڕێزتان وەکو پسپۆڕی نەشتەرگەری گشتی و کۆئەندامی هەرس و جگەریش با بزانین چ کاتێک کەسێک بڵین بڕیاری لەسەرەوە دەدرێت کە نەشتەرگەری بکات و تا چەند حاڵەتی نەفسی کەسەکەش گرنگە بەلای ئێوەوە پێش ئەوەی کە نەشتەرگەری بۆ بکەن و هەر ڕێنمایەکیشی بەنە. بەڵێ سوپاس بۆ ئەم دەرفەتە. بەخێر بێی. خۆی بە شێوەیەکی گشتی ئامادەکاری بۆ نەشتەرگەری بە پێی guideline ی جیهانی دەبێ ئەو کەسە لە نەشتەرگەریەکە تێبگا ئایا ئەم نەشتەرگەریە کتوپڕە یان نەشتەرگەریەکی مەسەلەن ساردە. لە هەموو دنیادا نەشتەرگەری ئەوەی کە لە تەواری ئەکرێت پێوترێ کتوپڕ، ئەمەش ڕووداوەکانی هاتوچۆ، زەبری دەرەکی، گیرانی ڕیخۆڵە، ئیلتیهابات لە ڕیخۆڵەکان بۆ نموونە ڕیخۆڵە کۆرە ئەمانە پێیان ئەوترێ نەشتەرگەری کتوپڕ. نەشتەرگەریەکمان هەیە پێوترێ نەشتەرگەری سارد، ئەم نەشتەرگەریە ئامادەکاریەکەی زیاترە و لەبەرئەو کات لەبەردەم پزیشکەکە و هەم نەخۆشەکەشا هەیە تا خۆی بۆ ئامادە بکا. بەڵام بە شێوەیەکی گشتی لە هەر بوارێکیانا بێ یانی لە نەشتەرگەری کتوپڕ بێ یان لە نەشتەرگەری سارد دەبێ کۆمەڵێ ڕێکار و ڕێنمایی هەیە کە نەخۆش بە تەواوەتی بیزانێ. پێش هەموو شتێک ئەبێ ئەو نەخۆشە بە تەواوەتی گفتوگۆ بکا لەسەر بابەتی ئەو نەشتەرگەری کە بۆی ئەنجام ئەدرێ. مەسەلەن وا باشترە نەخۆشەکە بچێتە تەفاسیلی ئەو جۆرە نەشتەرگەریە، ئایا نەشتەرگەرەکە بکرێت چ ئەنجامێکی هەیە، ئەگەر نەکرێت یان دوای بخات یان ماکەکانی ئەم نەشتەرگەریە، پێویستە بە ورد و درشتی نەخۆش ئەم بابەتە لەگەڵ پزیشکەکەی یا لەگەڵ دکتۆری نەشتەرگارەکەی یا لەگەڵ دکتۆری بەنجەکە سڕکارەکە یەکلایی بکاتەوە. دوو ئەو زانیاریانەی کە پێویستە نەخۆش. لە لای خۆیەتی نابێ بە هیچ شێوەیەک شاراوە بێت یانی بەڕاستی ئەوە ئەوە حا یانی خاڵێکی زۆر زۆر گرنگە کە دەبێ نەخۆش هەرچی زانیاریەکی هەیە بیدا بە پزیشکەکەی ئایا پزیشکی نەشتەرکارەکەی یان پزیشکی سڕکەرەکەی واتە دکتۆر بێوەژکارەکەی. زانیاریەکان وەکو چی؟ بەڵێ زانیاریەکان بۆ نمونە هەر دەرمانێک بەکارئەهێنێت بۆ نمونە دەرمانی درێژخایەن هەیە چونکە ئەمانە ناڕاستەوخۆ دەرەنجامی لەسەر کاری نەشتەرگەریەکە و هەم دەرمانەکانی سڕکردن ئەبێت. بۆ نمونە حەساسیەتێکی درێژخایەنی هەیە یان نیەتی. لە ناو خێزانەکەیدا مەسەلەن حاڵەتێک هەیە پێڵن درەنگ خەبەر بوونەوە وەڵا دکتۆر گیان من خوشکێکم نەشتەرگەری بۆ کرا بەڵام ماوەی پێنج سەعاتێ شەش سەعاتێک دوای درەنگ خەبەری بۆ. ئەمانە هەمووی زۆر زۆر گرنگە کە نەخۆش پێویستە ئەم زانیارانە بدات بە دکتۆر. پێش ئەنجامدانی کاری نەشتەرگەری لە نەشتەرگەریە کوتوپڕەکانە. دوا دوا سات کە نانی خواردووە، دوا سات کە ئاوی خواردووە. لەبەرئەوە شاردنەوەی ئەم زانیاریانە دەرەنجامێکی خراپی لەسەر کاری نەشتەرگەریەکە دەبێت. زۆر باش. حەوانەوە دەردی جەنابت وتت، حەوانەوە پشوودانێکی تەواو زۆر زۆر موهیمە پێش هەموو ئەنجامدانی کارێکی نەشتەرگەری، لەبەرئەوەی ئەو حەوانەوە و ئارامیە لە سترێس دووری ئەخاتەوە، لە قەلەقی و دڵەڕاوکێ دووری ئەخاتەوە. لەبەرئەوە پێویستە نەخۆش پشوویەکی باش، ئارامییەکی دەروونی تەواوی هەبێ. بۆ نموونە پێش ئەنجامدانی کاری نەشتەرگەری نەخۆش پێویستە مەسەلەن بە تەواوەتی بحەوێتەوە، خۆی پشوات. بەڵێ. دکتۆر زۆر جار هەیە بڵێین ئەگەر حاڵەتەکە وەکو تۆ ئاماژەت پێ کرد لایەنی دەروونی بێت یاخود بۆ نمونە ترس و دڵەڕاوکێ بێت لایەن کەسەکە چونکە زۆر جار کە تۆ ئەڵێی نەشتەرگەری و سڕکردن و بێهۆشکردن بەڕاستی تر کەسەکە ئەوەی کە یەکەم جار بە خەیاڵیایە ئایا زۆر جار ترسی نەشتەرگەریەکە و ئازارەکەی نیە بەڵام ترسی بە خەبەر هاتنەوەکەی هەیە لایەنی دەروونی تا چەند گرنگە کە با بڵێین قسەکردن و گفتوگۆ بۆ نەخۆشەکە لەلایەن پزیشکی پسپۆڕەکەوە بۆ ئەوەی کە دڵنیای بکاتەوە کە بۆ نمونە هەڵئەسێتەوە لە دوای ئەو بێهۆشکاریەوە خەبەری ئەبێتەوە چونکە بەڕاستی ئەمە لە بابەتێکی و گرفتێکی زۆرە. بەڵێ وەکو ئاماژەم پێکرد یانی پێش ئەنجامدانی کاری نەشتەرگەریەکە پێویستە ئەو نەخۆشە گفتوگۆیەکی تەواو و تێروتەسەل لەسەر بابەتەکەی بکا هەم لەسەر ئەنجامدانی یانی نەوعیەتی نەشتەرگەریەکە و لەگەڵ دکتۆری هەن سڕکردنەکەی دکتۆری بەنجەکە بە تەواوەتی ئەوانە یەکلایی بکاتەوە. مەوزوعی ئەوەی کە بابەتە یانی کە نەخۆش هەستێتەوە دوای عەمەلیات یا هەڵنەسێتەوە ئەوە ڕاستە تۆ کۆمەڵێک ڕێکار و پشکنین هەیە پێش ئەنجامدانی نەشتەرگەری ئەیکەیت بەڵام ئەوەش لە 10,000 کەس لەوانەیە یەک کەس بە بەنج تووشی گرفت بێ و کێشەی بۆ دروست بێ و هەڵنەسێتەوە لە بەنج لە 10,000 کەس یەک کەس ئیحتیمالە ئەمە دروست ببێ. بەڵام تۆ بە شێوەیەکی گشتی ئەگەر هاتوو ڕێکارە زانستیەکان یان مەسەلەن گفتۆکۆگانت لەسەر بنەمای زانستی بوو بۆت شی کردەوە بۆ نەخۆشەکە هەڵبەتە ئەو ڕێکارانە ئەگەر ئەنجام بدرێت زۆر زۆر باشە لایەنی دەروونی ئەبێ زۆر ئارام بێت لایەنی دەروونی وەکو باسم کرد یانی حەوانەوە پێش نەشتەرگەری یانی نوستنێکی تەواو هەشت سەعات بە لایەنی کەمەوە پێویستە بۆی کە تۆ دڵێکی ئارام و دەروونێکی ئارامت هەبێ کە پێش وەی بچیتە زۆر کەس هەیە ئەوە ناترسێ دکتۆر هەندێک جارێ پەستانی خوێنی تووشە بێ شەکرەی دائەبەزێت یاخود بە پێچەوانەوە ئەمانە چۆن کۆنترۆڵی ئەکەن ئێوە؟ وەکو باسم کرد یانی تۆ ئەو زانیاریانە نابێ بە هیچ شێوەیە لە دکتۆرەکەی بشاریتەوە ئەگەر حاڵەتێکی وا دروست بوو بەڵێ بە دڵنیایەوە نەخۆش پێش ئەوەی بێتە ژووری نەشتەرگەری دڵەڕاوکێی بۆ دروست ئەبێ سترێسێکی تەواوی پێوە دیارە جاری وا هەیە پێویستە کە دکتۆری بەنجەکە دای ئەنێت تا هێورە بێتەوە لەوانەیە کۆمەڵێ دەرمانی باتێ پێش وەختە بە سەعاتێک دوو سەعات پێشەوە تا بتوانین مەسەلەن پەستانی خوێنی دابەزێت یان مەسەلەن جاری وایە قسەی بۆ ئەکات تا دەرونی ئارام بێت یانی وای لێکات کە ڕێکارێکی زانستی باش بگیرێتە بەر بۆی تووشی ئەو حاڵەتانە نەبێت. دەست خۆش. بێگومان لە پێش بە ئەنجامدانی هەر نەشتەرگەریەکەوە پزیشکەکە پێمان ئەڵێت کە هەندێک بە بڵێن پشکنین هەیە ئەبێ بە ئەنجام بگەیەنرێت. ئینجا بۆ هەموو دکتۆر نەشتەرگەریەک ئەم بڵێن پشکنینانە ستانداردن یاخود بە پێی کەسەکە بە پێی تەمەنەکەی و هەروەها بە پێی جۆری نەشتەرگەریەکەش ئەمانە گۆڕانکاریان بەسەرایەت. بەڵێ ئەو پشکنینانە پشکنینمان هەیە زۆر تایبەتە پشکنینیشمان هەیە گشتیە واتە baseline investigation ئەوە بۆ نمونە نەخۆشێکی گەنجە پێویستی بە نەشتەرگەریەکی مام ناوەند یان بچووکە خۆی نەشتەرگەریەکان یان بچووکن یا مام ناوەندن یا گەورەن یا سەروو گەورەن پێویستی بە نەشتەرگەریەکی بچووک یا مام ناوەندە یا تەنانەت گەورەشە ئەگەر هاتوو گەنج بێت پێویستی بە کۆمەڵێک پشکنین هەیە، ئەو پشکنینانە وەکو مەسەلەن پشکنینی خوێن بە شێوەی گشتی، جۆری خوێنەکەی بێ بزانرێت، ئیشی گورچیلەکە پێڵێن renal function test، بەلایەنی کەمەوە ئەبێ ڕێژەی گلوکۆز لە خوێنیا زانراو بێت پێش ئەنجامدانی کاری نەشتەرگەریەکە، ڤایرۆسات ئەوە لە guideline ە یانی ئەبێ ڤایرۆسات پشکنینی بۆ کردبێ پێش ئەوەی کە ئەنجامی نەشتەرگەریەکەی بۆ ئەنجام بدرێت. با بابەتێکی ترمان هەیە پێوەندرێت تایبەتەکان. تایبەتەکان ئەوانن کە نەخۆشی درێژخایەنیان هەیە، مەسەلەن پەستانی خوێنی بەرزە، گلوکۆز لە خوێنیا بەرزە واتە شەکرەی هەیە، پەستانی خوێنی بەرزە، ڕەبووی هەیە، نەخۆشی درێژخایەنی تری هەیە، ئەوە پێویست دەکات کۆمەڵێ پشکنینی تری بۆ ئەنجام بدرێت، یان تەمەنەکەی سەروو تەمەنی 45 ساڵ ئەتوانی مەسەلەن ئەو کاتە هێڵکاری دڵی بۆ بکرێ، ئیکۆی دڵی بۆ بکرێ، جاری وایە پێویست دەکات لە جگەرە کێشێکی زۆرە لەوانەیە پێویست کا مەسەلەن چێکی دەمارەکانی دڵی بۆ بکرێت، یانی بەپێی نەوعیەتی نەشتەرگەریەکە و بەپێی تەمەنی کەسەکە. ئەم بڕیارانە بۆ پشکنینەکە ئەگۆڕێت. زۆر باشە ئەمە تەساسی نەخۆشێک خۆی بۆ خۆی چۆنە پێش نەشتەرگەری واتە چی پێویستە لەسەر ئەم نەخۆشە خۆی بیکات ئەو کاتی کە بڕیار ئەیا نەشتەرگەری بکا وەکو تۆ ئاماژەت پێکە دکتۆر نەشتەرگەری ئەمانە ساردیان پێ ئەوترێ واتە پەلە نییە شتەکە بۆ نمونە لەوانەیە جوانکاری بێت یاخود هەندێک بابەتی تر هەبێت کە مەترسی زۆر نەبێت لەسەر ژیانی کەسەکە ئەم نەخۆشانە ئەبێت چۆن خۆیان ئامادە بکەن؟ ئەم ئامادەکاریە کۆمەڵە ڕێکار لە خۆی ئەگرێ، ئەو ڕێکارانەش ئەبێ نەخۆش بەڕاستی هۆشیاریەکی تەندروستی وای هەبێت کە بتوانێت ئەو ڕێکارانە جێبەجێ بکات. وەکو باسمان کرد یانی گفتوگۆکردن لەگەڵ پزیشکەکەت پێش پێش وەختە پێش ئەنجامدانی کاری حەوانەوەکی باش یانی ئیسراحەتێک relax بێ نەخۆشەکە بێ relax بێ پێش ئەنجامدانی کاری نەشتەرگەری. هەر دەرمانێکت هەیە بۆ بە حەساسیەت بۆ هەر شتێک بەکاریێنی هەر دەرمانێک دەبێت لە پزیشکەکەی نەشاریتەوە. هەر حاڵەتێک لە حاڵەتێکی نەخوازراو لە لە ناو خێزانەکەتایە پێویستە نەیشاریتەوە. ئەگەر جگەرە کێشە ئەبێت دوورکەوێتەوە لە جگەرە کێشان بەلایەنی کەمەوە هەفتەیە بۆ دوو هەفتە پێش ئەنجامدانی کاری نەشتەرگەری. لە خانمانە زۆر موهیمە تۆ ئەو دەرمانانەی کە بەکارینی لەوانەیە دەرمانی. بۆ ئەوی کە مەسەلەن نێڵی سکپڕ بێت حەبی مەنع بەکارێنێ ئەم حەبی مەنعە کاردانەوەی زۆر خراپیە تۆ گەر بێت و لە پزیشکێکی بشاریتەوە لە دوای ئەنجامدانی کاری نەشتەرگەری لەوانەیە خوێن لە خوێنەرەکانی قاچە بمەیەت تووشی خوانەخواست جەڵتەی ڕێئەوی بکات ئەمانە هەمووی کێشەیە مەسەلەن یان بۆ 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 ڕێککردنەوەی سوڕی مانگانە کچە و دەرمان بەکارێنی بۆ ڕێککردنەوەی سوڕی مانگانە، ئەم دەرمانانە هەمووی دەرەنجامی خراپی هەیە هەم لەسەر کاری نەشتەرگەریەکە و لەسەر دەرمانە لەسەر دەرمانەکانی بەنج. نەخۆش پێشەوەی بێ بۆ نەشتەرگەری پێویستە لە بەکارهێنانی مادە کحولەکان بەدوور بێت. نەخۆش پێویستە ئامادەکاریەکی تەواو بکات خۆی بشوات، شوێنی نەشتەرگەریەکە پاک بکاتەوە. کەسێک یان دوو کەس لە ئەمە خاڵێکی زۆر گرنگە کەسێک یان دوو کەس لە لە دەرەجە یەکەکانی خۆی بێنێت بۆ هۆڵی نەشتەرگەری بۆ لێوەرگرتنی ڕەزامەندی لەسەر کاری نەشتەرگەریەکە. مەسەلەن ئەو شتانەی کە پێویستە وەکو بۆ جوانکاری بەکاریێت وەکو سەعات و مستیلە و بازنگ و ئەمانە پێویست ناکا لەدەست بێت لەبەرەی تۆ لە نەشتەرگەریە لەوانەیە کاردانەوەی خراپی هەبێ بۆ نمونە تۆ شتێک بەکارێنی لە کاتی بۆ کۆنترۆڵکردنی نەزیف لەوانەیە ئەو کۆتەریە کە بەکارێنی دەستی بسووتێنێ یان گوێچکەی بسووتێنێ ئەگەر هاتوو مەسەلەن بەکارێنانی بۆینی نۆک لە خانمانە پێویستە لا ببرێ ئەگەر نەبێ باشترە لەبەرئەوەی تۆ جیهازی pulse oximetry ت پێوەکەن بۆ خوێندنەوەی ڕێژەی ئۆکسجین لە خوێنتا بۆ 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 دیاریکردنی لێدانی دڵ ئەمانە هەمووی کۆمەڵێ ڕێنمایین و کۆمەڵێ ڕێکارن پێویستە نەخۆش بە باشی بیگرێتە بەر پێش ئەنجامدان. بابەتێکی تر جێی پرسیارە لە لای من ئەویش با بڵێین ئەو ئەرکەیە کە لەسەر پزیشکە. تا چەند گرنگە پزیشکەکان پێش ئەوەی نەشتەرگەریەکە بە ئەنجام بگەیەنن تەواوی لایەنە باشەکان و لایەنە خراپەکانیش بە نەخۆشەکە بڵێن چونکە زۆر جار هەیە دکتۆر تۆ بڕیار ئەیی نەشتەرگەریەک بکەی بەڵام دواتر هەندێک جار هەیە کێشەیەک دروست ئەبێت یاخود وەکو ئەڵێن خەلەلێک دروست ئەبێت لە نەشتەرگەریەکەیا. زۆر کاتێ نەخۆش گلەیی ئەکا ئەڵێ من پزیشکەکە پێی نەوتوم ئەم بابەتەیە بۆ نمونە ئەگەر با بڵێین نەشتەرگەری لوت بێ زۆر جارێ هەناسە گیران هەیە خوێن بەربوونی لوت هەیە زۆر بابەتی تر هەیە کە نەخۆش کە سەرەتا بڕیار ئەیا نەشتەرگەرێکە بکات بیر لەمانە ناکاتەوە تا چەند پێش ئەمە ئەرکی پزیشکەکەی ئەم بابەتانەی پێ بڵێ. بەڵێ خۆی لە هەموو دنیادا مەسەلەن هەر ئەرک و ماف هەیە مەسەلەن نەخۆشیش مافی خۆیەتی هەموو زانیاریەکی هەبێ لەسەر ئەو جۆرە نەشتەرگەری کە ئەنجامی ئەدات. جا ئەو مافە پێویستە پزیشکەکە خاڵ بە خاڵ بۆی ڕوون بکاتەوە وەکو بێدایەت یانی ئاماژەم پێکرد گفتوگۆیەکی تێروتەسەلی ئێوە دەروون خان یانی ئەم گفتوگۆیە ئەبێ لەسەر بنەمای زانستی بێ ئەبێ لەسەر بنەمایەکی زانستی بێ پاشان ئەو نەخۆشە دوای ئەوەی کە هەموو شتەکانی بۆ ڕوون کرایەوە مەسەلەن ئەم نەشتەرگەریە تۆ ئەگەر هاتوو ئێستا بیکەیت ئەمە دەرەنجامەکەیەتی، ئەگەر دوا بخرێ بۆ کاتێکی تر ئەمە دەرەنجامەکەیەتی. کۆمەڵێ نەشتەرگەری هەیە دکتۆری نەشتەرکارەکە خۆی دوای ئەخا. لەوانەیە گرێیەکی شێرپەنجەیی بێت لە لە ئینا پێویستی بە لێدانی تیشک بێ یا بەکارهێنانی دەرمانی کیمیاوی بێ پێش ئەوە بەکاری بێنێ. لەبەر ئەوە نەخۆش ئەو ڕێنمایانەی کە پزیشکی نەشتەرگارەکە ئەیاتێ وا باشترە زۆر بە وردی مامەڵەی لەگەڵا بکات، زۆر بە وردی جێبەجێیان بکات بە نسبەت ئەوانەوە. ئەو کەسە یان ئەو دوو کەسەی کە دەرەجەیەکی نەخۆشەکەن لەگەڵیین بۆ وەرگرتنی ڕەزامەندی لە کاتی نەشتەرگەریەکە، دیارە لەسەر ئەو فۆرمە کە پێڵێن informed consent. هەمووی بە ڕوونی و بە ئاشکرا باس کراوە کە ئەمە جۆری نەشتەرگەریەکەتە دوای نەشتەرگەری ئیحتیمالە تووشی ئیلتیابات بی تووشی نەزیف ببێ تووشی کێشەیەکی تر ببێ کە تۆ چاوەڕوانی ناکەیت یانی بەڕاستی ئەمانە ئەبێ بە وردی و بە درشتی هەمووی لەگەڵ پزیشکەکە و لەگەڵ نەخۆشەکە یەکلایی بکرێتەوە. کەوایە با بپرسم ژیان کردنی ئێمە تا چەند پەیوەستە بە بە بڵێم بڕیاردانمان بۆ هەر بابەتێکی لەم شێوەیە کە بە تایبەت ئەگەر نەشتەرگەری بێت و دواتر بوونی زانیاری ئێمە لەسەر بەشێک لەم بابەتانەی کە هەیە و دەرەنجامەکانیشی بە هەمان شێوە گەر بە تەنیا باس لە نەشتەرگەری بکەین و بۆ دەرەنجامەکانیشی و بڕیاردانی ئێمەش بۆ نەشتەرگەریەک ئەمانە تا چەند گرنگە بۆ سەرکەوتنی نەشتەرگەریەک؟ بە دڵنیاییەوە ئەگەر هاتوو تەبعەن ئێمە باسی حاڵەتێکمان کرد یانی ئەبێت دڵەڕاوکێ و سترێسی تیا نەبێ ئەم نەشتەرگەریە ئەگەر هاتوو نەخۆشەکەت زۆر قەلەق بێت و زۆر سترێس و ئەوەت بۆ دروست کات بەڕاستی ئەوە هەڵبەتە کاردانەوەی سلبی و خراپی لەسەر دکتۆری جەڕاحەکەش دروست ئەکات لەبەرئەوە باشتر وایە هەم دکتۆری نەشتەرگارەکە و هەم نەخۆشەکەش relax ن پێش ئەنجامدانی هەر کارێکی نەشتەرگەری بە تایبەتی لە نەشتەرگەریە ساردەکاندا. دکتۆر زۆر جار هەیە پرسیارێک هەیە با بڵێین لە مێشکی زۆرینەمانە کە پێش ئەوەی نەشتەرگەری بکەین با بڵێین دروست ئەبێت ئەویش بڵێین وەرگرتنی بەنجە بۆ نەخۆشەکان ئەمە چۆنە با بڵێین ئامادەسازیەکان چۆنە و وەرگرتنی بەنجیش بۆ لەشی ئێمە چۆنە ئایا پزیشکی با بڵێین سڕکەر چۆن با بڵێین قەرار بڕیار لەسەر ئەم بابەتە ئەیات؟ بەڵێ هەرچەنە پسپۆڕی من نییە پسپۆری جەناب نییە بەڵام لەبەروی پزیشک بەڵام زۆربەی مامەڵەکانمان ئێمە لەگەڵ دکتۆری بێوەشکاریایە وەکو باسمان کرد یعنی پێش ئەنجامدانی کاری نەشتەرگەری بە تایبەتی نەشتەرگەری ساردەکان نەخۆش پێویستە هەواڵە بکرێ بۆ لای دکتۆری سڕکار یعنی ئەوانیش کلینیکی تایبەت بە خۆیان هەیە پێش بە دوو هەفتە بۆ جاری وایە ئەگاتە مانگێک پێشەوە نەخۆشەکە ئەبینین و assessment ی تەواوێکەن یانی بە تەواوەتی نەخۆشەکەت بۆ حازرەکەن مەسەلەن گەر پەستانی خوێنی بەرز بێت هەلبەتە دەرمانی ئەوەیەنێ کە پەستانی خوێنی تەبیعی بێتەوە نەخۆشەیە غودەی هاری هەیە کۆنتڕۆڵ ناکرێت پێش ئەنجامدانی کاری کەمە مەترسی گەورە دروست دەکات نەخۆشەیە ڕەبووی هەیە دەرمانەکان زیا ئەکرێت دەرمانەکان کەمەکرێتەوە نەخۆشەیە پێویستی بەوەیە کە دەرمانەکانی دوو هەفتە بەلانی کەمەوە بۆ مانگێک پێش ئەنجامدانی کاری نەشتەرگەری بوەستێنێ. نەخۆش هەیە نەخۆشی دڵی هەیە ناتوانێت بۆ نمونە دەرمانی ئەسپرینی هەیە پلاڤێکسی هەیە ئەوانەی کە خوێن ڕوونەکەنەوە بە پێی بڕیاری دکتۆری بێهۆشکارەکە ئەتوانی مەسەلەن بیوەستێنی یان نەیوەستێنی چونکە ئەمانە هەمووی کاردانەوەی خراپی ئەبێت. دکتۆری سڕکار لە حاڵەتە emergency یەکانە لە حاڵەتە تەوارەکانە دکتۆری نەشتەرگەریەکە ئاگادارەکاتەوە کە پێویستم بە ئیکۆیە بۆ نمونە شەو نەخۆشت بۆیە درەنگە تەمەنی هەیە ئەڵێ من ناتوانم مەسەلەن بەنجی عام بەم بەم نەخۆشە لەبەروی کە پێویستی بە ئیکۆیە پێویستی بە کۆمەڵە لە پشکنینانەیە کە لەوانەیە لەو کاتەیە بەردەست نەبێت یانی بەڕاستی ئەوەش وردەکاری و تایبەتی خۆی هەیە کە هەمووی بۆ نەخۆشەکەش و بۆ کەسوکاری نەخۆشەکەش و هەم بۆ دکتۆری نەشتەرگارەکە ڕوونەکاتەوە. زۆر باشە دکتۆر ئەمەی کە ئاماژەمان پێکرد بۆ کەسانن کە با بڵێین نەشتەرگەری سارد دەکەن بۆ کەسانی کە نەشتەرگەری خێراکەن چۆن ئێوە بڕیار لەسەر ئەو بابەتایەن هەم بڵێین پەیوەندیەکەن بە پزیشکی سڕکارەوە و دواتر ئێوە خۆشتان نەشتەرگەریکە ئەنجامەگەن ئەمە بێگومان قورسە بۆ ئێوە بەس چۆن بڕیاری لەسەر ئەیەن؟ بەڵێ خۆی کە نەخۆش داخڵی فریاکەوتنەکانە بێت یانی بەشی فریاکەوتن بە نسبەت بەشی نەشتەرگەریەوە وەکو باسم کرد بیدایەت یانی نەخۆشەکە یا ئەوەتا گیرانی ڕیخۆڵەیە یان زەبرێکە یان کەوتنە خوارەوەیە بۆ نمونە یەکێک لە باڵەخانەیەکە کەوێتە خوارەوە سپڵی یا جگەری زەرری هێناوە تۆ لەسەر ئەوە ئەیبینی نەخۆشەکە assessment ێکی تەواوی ئەکەیت یانی تەقیمێکی تەواوی وەزعەکەی ئەکەیت بزانی ئایا ئەمە پێویستی بە نەشتەرگەریە یا پێویستی نیە بەعزە حاڵەتێک شەرت نییە هەموو کەسێک هاتە نەخۆشخانەی فریاکەوتن تۆ دکتۆری نەشتەرگەری یەکسەر نەشتەرگەریەکی بۆ بکە نەخۆشیشمان هەیە چاکیش بۆتەوە بەبێ کاری نەشتەرگەری لە نەخۆشخانە چۆتە دەرەوە بەڵام ئەمە ئامادەکاریەکی تەواویە بۆ نمونە لەوانەیە شەو دوای دوو سێی یانی بەیانی حاڵەتێک بێتە پێشەوانێ مەسەلەن بەرکەوتنی زەبرێکی دەرەکی وەکو فیشەکە ئەو کاتە تۆ پێویستە ئەوانە هەمووی حاڵەتانە پێیان وترێت top emergency یانی هیچ مەجالی تەئجیل کردنی تیا نییە. ئەبێ بڕۆیتەوە نەخۆشخانە و هەموو ئامادەکارییەک لە پشکنینەکانیەوە، لە کردنی سۆنەرەوە، لە کردنی CT scan ەوە، لە ئامادەکردنی خوێنەوە، لە ئاگادارکردنەوەی کەسوکاری، لە ئامادەکردنی تیمی خۆت، ئەو تیمەی کە لەگەڵتا هەڵەسن بە کاری نەشتەرگەرییەکە، لە دکتۆری بێهۆشکارییەکەوانێ، مەسەلەن تۆ یەکسەر. پەیوەندیەکەی بە تیمەکەی خۆتەوە، هەڵبەت لە تیمەکەی خۆشت یەکێک قاوشی نەشتەرگەری و هۆڵی نەشتەرگەری ئامادە کە دەڵێ حاڵەتێکی زۆر زۆر کتوپڕ و خێرامان هەیە، ئەوانیش ئەکەونە ئامادەکاری و ئەو کاتە ئەتوانی کاری نەشتەرگەریەکە ئەنجام بدەی. نەشتەرگەریەکە ئەوەی کە ئێمەی بینین زۆر جار هەیە ئەوە بە ئاسانی بێگومان ناکرێ ئەو هەموو تیمە و ئەو هەموو کەسە لە پشتیەوەیەتی. دکتۆر پرسیارێکی تر ئەو ترسە چییە لە ئێمە هەیە بەرامبەر نەشتەرگەری؟ ئێمە نە بۆ بڵێین ئاگامان لێیەتی، نە ئەزانین پزیشکەکە چۆن نەشتەرگەریەکە ئەکات، نە هیچ کام لەو بابەتانە، تەنانەت بۆ نمونە کە تۆ لە نەشتەرگەری تەواو بی تەنانەت زۆر جارێ خوێنیش نابینی، بەس بۆ هەمیشە پێش نەشتەرگەری ئەم ترسە هەیە؟ ئێوە خۆتان پزیشکن بێگومان ئێوە خۆ هەموو بابەتەکە خۆتان ئەنجامی ئەیەن و لەبەر دەستی خۆتانە، بەس بۆ نەخۆش ئەوەنە ئەترسێ؟ مەوزوعی ترس و دڵەڕاوکێ وەکو باسم کرد یانی نەخۆش بۆ نەخۆش فەرقەکە بەدڵنیاییەوە بەڵام ئیتر یانی ئەو حاڵەتە endogenous ە یانی ناوەکیە مەسەلەن sympathetic overactivity دروست دەبێت دڵەڕاوکێکی زۆرت بۆ دروست دەبێت یانی سترێسەکەت وات لێ علاقەی بە کۆمەڵی هۆرمۆناتەوە هەیە لە جسمەکە کاری کانی ناوەکیەن کاردانەوەی لەسەر تۆ بێت و وات بۆ حاڵەتێکی وات بۆ بێتە پێشەوانێک کە تۆ سترێسێکی تەواو لەو هینە هەبێ و بیر لە ماکەکانێکەی تۆ نەخۆشەیە بیر لە ئەنجامدانی دوای نەشتەرگەرێکە ئایا من لە دەرەوە چی بڵێم چی نەڵێم نەخۆشەیە لە تخوا زوو مم بەرە دەرەوە نەخۆشە لە تا بە تەواوەتی خەبەرم نەبێتەوە مم کەنە دەرەوە یعنی ئەمە سترێسێکە زیاتر endogenous ە وەک لەوەی کە بەدەست نەخۆشەکە یا مرۆڤەکە خۆی بێت. زۆر باشە دکتۆر فەرمان تا ئێرە باسمان لە ئامادەسازییەکان کرد بۆ کەسێک کە نەشتەرگەری ئەکات ئێستا ناوبڕێک وەرەگرین و دواتر تەواوی پرسیارەکانم لەسەر کەسێک ئەگەر نەشتەرگەری کرد دواتر چۆن خۆی خواردنی خۆی ڕێکخاتەوە و هەروەها چۆن بتوانێت کە ئاگاداری تەندروستی خۆشی بێت فەرموون. ئازیزانی ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ دکتۆر فەرمان هاتوین بۆ لای شێوە بزانین خواردنەکانی بەکوێ گەیشتووە شێویان ماندوو نەبی دکتۆر دووبارە سڵاوە لێبێ. سپاس بۆ تۆ تاو خواردنەکان. هەردووکتان بەخێر بێن. سپاس بۆ تۆ زۆر زۆر جوان خەز بۆ تۆ شێف ڕێک وەکو بوو ئەوە بوو کە من وتم. بەڵێ زۆر جوانە. خواردن لێنێم باشە. ها وەسی خۆم بکەم زۆر جوانە. یاخوا ماندوو نەبی. دکتۆر گیان ئینجا با پرسیار بکەم لە دوای نەشتەرگەریەوە کەسێک نەشتەرگەری بۆ کراوە لە هۆڵی نەشتەرگەریش هیچی نەوتووە تاوەش یاتۆتەوە ئینجا پزیشکەکان هێنانە دەرچکەوە گرفت و کێشەی زۆری نەمانە. ئینجا ژیانی چۆن ئیتر ئەبێت بەڕێکات ئایا وەکو کەسێکی ئاسایی ئەبێت خواردن بخوات ئەبێ هەڵسوکەوت بکات جوڵە بکات یاخود لە چەند ڕۆژی سەرەتایە ئەبێت ئاگاداری خۆی بێ و کۆمەڵێک ڕێنمایی هەیە کە جێبەجێی بکا. وەکو باسمان کرد نەشتەگەری ئەو دێوەزمەیە نیە کە خەڵک لێی بترسێ بەڕاستی و لەوانەیە هەموو کەسێکیش لە حەیاتیا جارێک یان دوو جارێک پێویستی بە کاری نەشتەگەری هەبێ بەڕاست پێش ئەنجامدانی کاری نەشتەگەری ویستم ئاماژە بەوە بدەم کە دەبێت بەلایەنی کەمەوە 6 بۆ 8 سەعات خواردن نەخورێت و بۆ شلەمەنی دوو سەعات یان سێ سەعات شلەمەنی نەخورێت. دوای ئەنجامدانی کاری نەشتەگەرێکە، بەڕاستی دەستی خۆش بێت شێف ئەم خواردنانەی دروست کردووە، پێویستە نەخۆشەکە بە پێی جۆری نەشتەگەرێکە ئەگۆڕێت، یانی نەشتەگەری هەیە هیچ پەیوەندێکی بە خواردن و خۆراکەوە نییە، نەشتەگەریشمان هەیە پێویستە کە نەخۆشەکە زۆر ئاگاداری ئەو خواردنانە بێت کە ئەیخوات. بە شێوەیەکی گشتی لە لە چوار بۆ شەش سەعات دوای ئەنجامدانی کاری نەشتەرگەری، هەموو نەخۆشێک پێویستە بە خواردنی شلەمەنی دەست پێ بکات. واتە شۆربایەک بێت، ئاوێک بێت، دوور کەوێتەوە لەو خواردنانەی کە ئەزیەتی ڕیخۆڵەکانی یان. کاربۆهیدرەیت و ئەو بابەتانە، خواردنی قورس. بەڵێ، خواردنە قورسەکان باشتر وایە لێی دوور بێت هەتا بە تەواوەتی نەخۆشەکە لە. مەرحەلەی recovery تەواو دەرەچێت و هەڵەسێتەوە سەر زوو زوو هەستانەوە و سەر پێ و یانی زوو جوڵە و لەگەڵ خواردنی شلەمەنیەکان یارمەتیدەرە بۆی کە نەخۆشەکە بە تەندروستیەکی باشوانێ بتوانێت بگەڕێتەوە بۆ ماڵەوانێ. ئەو خواردنانەی کە پێویستە بخورێت دوای ئەنجامدانی کاری نەشتەرگەری بە پێی جۆری نەشتەرگەریەکە ئەگۆڕێ. مەسەلەن نەخۆش هەیە پێوی نەشتەرگەری بەشی سەرەوەی کۆئەندامی هەرسی بۆ کراوە لە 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 گەدە، لە دوانزەگرێ، لە زراو، لە پەنکریاس لەمانە. نەشت جۆری خواردنەکە پێویستە ئەو خواردنانە نەخوا کە مەسەلەن زۆربەی چەور و سورۆکراوەکانی تێدایە. بەڵێ. یا مەسەلەن نەخۆش هەیە بۆ ئەنج نەشتەرگەری ئەنجام داوە بۆ ئەوەی کە خۆی دابەزێنێ کێشی دابەزێنێ واتە bariatric surgery کردووە لە شێوەی بڕینی مەعیدە یان گۆڕینی ڕێڕەو. یان دانانی باڵۆن ئەمانە پێویستە ئەمە جۆرە خواردنێک بەکاربێنن کە بەپێی ئەو بەرنامەی کە پزیشکەکە رێنمایی ئەکات low carb بێت لە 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 خواردنانەی کە کاربۆهیدرێتی زۆر تیایە دوور بکەوێتەوە لێی زیاتر بۆی کە حاڵەتێکی ئەوەی بۆ دروست نەبێتەوە دیسانەوە قەڵەو بێتەوە یان پێویستی بە نەشتەرگەری تر بێتەوانێ. باشە زۆر جار هەیە کە لەسەر ئەو بڵێن ڕوونکردنەوەی بەڕێزت بۆچی زۆر جار هەیە کە بڕیار ئەین پزیش بڵێن ئەمە نەشتەرگەری بکەین و لەگەڵەوە شاسێرەکەین کە ئەو ڕۆژەی نەشتەرگەریەکەمان بۆ دانێت دکتۆرەڵێ لە دوانزەی شەوەوە ئیتر هیچ شتێک مەخۆن هەتاوەکو زۆر جار هەیە دکتۆر تۆ بنە لە دوانزەی شەوەوە هیچت نەخواردووە ڕۆژی دواتر ئەگەر نەشتەرگەرەکەت سەعات نۆودەی بەیانی بێ هەندێک جار هەیە درەنگ ئەکەوێت بۆ سێ و چواری ئێوارەش ئەم حاڵەتانە چۆن ڕێکەکرێنەوە بۆ نەخۆشەکە بێ هەر هیچ نەخوات تا ئەو کاتەی کە چێتە ئەمە تا ئەچێتە نەشتەرگەریەوە یاخود ئەمە گرفتێک دروست ئەکات دروستی ناکات؟ بە دڵنیایەوە حاڵەتی واش زۆر جار ڕووی داوە. نەخۆشەکە بۆ نمونە خۆی بە پێی لیستی نەشتەرگەریەکە ئەو نەخۆشانەی کە ئامادەکاریان بۆ کرێ بۆ نمونە نەخۆشێکت هەیە بەیانی لەسەر لیستی نەشتەرگەریەکە مناڵ لە پێش هەموو کەسێکەوە چونکە تەحەمولی چاوەڕوانی نیە چونکە بەلایەنی کەمەوە پێش ئەنجامدانی کاری نەشتەرگەریەکە بێت دوو سەعات پێشەوە شیری خواردبێ وەکو ئاماژەم پێکرد یانی خواردنی ئاو و شلەمەنیەکان ئەبێت دوو سەعات بۆ سێ سەعات پێش نەشتەرگەری وەستێنرابێت. خواردنەکانی تر کە نەخۆش ڕێنمایی ئەیرێتێ مەسەلەن دوانزەی شەو هیچ نەخوا بۆی بەیانی گەدەی بەتاڵ بێ. تۆ لەبەرەوەی کۆمەڵێک دەرمانی بەنج وەرئەگریت لە کاتی بە بەهۆش هاتنەوەتا گەر هاتوو گەدەت پڕ بێ ئەو خواردنانەی ناو گەدەت ئەگەڕێتەوە ناو سنگت حاڵەتێکت بۆ دروست دەکات کە کە لەوانەیە تووشی بەرکەوتنی سییەکان بێت کە تووشی یانی گرفتێکی گەورە دەکات دوای کاری نەشتەگەری ئیلتیهابێکی گەورەی سییەکانت بۆ دروست دەکات ئەمەیە کە سەبەبە کە ئەڵێن مەسەلەن ئەبێ نەخۆش گەدەی بەتاڵ بێ لەو حاڵەتێک کە جەنابت ئاماژەت پێکرد مەسەلەن نەخۆش هەیە و کاری نەشتەرگەریەکەی بۆ ڕێک ناکەوێ یانی یان تیمەکە ئامادە نییە یان دکتۆری بەنجەکە بەنجی نایەتێ لەبەری کە لەوانەیە پەستانی خوێن یان گلوکۆزی خوێنی بەرز بێت تەئجیل ئەکرێ ئەو کاتە تۆ ئەتوانیت بۆی ڕێکەیتەوانێ بە موغەزی ڕایگری یانی بە IV fluid موغەزی بۆ هەڵەواسیت و هەتا ئەنجامدانی کاری نەشتەرگەریەکە. قسەیەک هەیە زۆر باوە لە ناو کوردەواری بە شێوەیەکی گشتی ئەڵێ هینە شۆربا ناخۆم خۆ نەخۆش نیم ئەم قسەیە بۆ هەموو نەخۆشەکان بە هەمان شێوەیە یانی لە دوای هاتنە دەرەوەیان لە هۆی نەشتەرگەری پێویستە کا بە شۆربا بخۆن؟ بە شێوەیەکی گشتی شلەمەنی. شێوەیەکی گشتی شلەمەنیە. بەڵێ خۆی لە شۆربا ئەبینێتەوە خۆی لە چایا ئەبینێتەوە خۆی لە شلەمەنیەکان شەربەتێکە ئەبینێتەوانێ. دکتۆر بۆ کەسانی بۆ نمونە ئەگەر بە بڵێم بتوانن شۆربا بخۆن چونکە زۆر جارێ قورسە بەڕاستی تۆ تازە بەنج بەریاوی تو ینی هەموو گیانت ئێشێ و چەند کاتژمێر لەژێر نەشتەرگەریا بووی تۆزێ قورسە ئەمە بەڵام زیاتر تۆ خۆت چۆن ڕێنمایی ئەو کەساناکەی کە نەشتەرگەریان کردووە واتە ئەو شێوازە سوپانەی کە ئەوان ئەیخۆن چۆن بێت زیاتر کام بابەتانە بێ باشترە بۆ تەندروستیان؟ بەڵێ وەک ئاماژەم پێکرد بەپێی جۆری نەشتەرگەرێکە ئەگۆڕێ. ئەگۆڕێت. بەپێی جۆری نەشتەرگەرێکە مەسەلەن شۆربا soup هەیە زۆر چەورە ئەمە بۆ ئەو نەخۆشانەی کە نەشتەرگەری بەشی سەرەوەی کۆئەندامی هەرسیان کردووە باشتر وایە لێ دوور بن لەبەرئەوەی ئازاریان بۆ دروست ئەکا. ئازاریان بۆ دروست ئەکا. باشە. نەخۆش هەیە دکتۆر شۆرباکە مەسەلەن گۆشت یا مریشک یا ئەوەی تێ کەم لەگەڵ یای خۆم یا تیادی خۆی ئەمە ڕێپێدراو نییە بەڕاستی. ڕێپێدراو نییە. تاوان هەتا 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 ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستوورە نێتەوە باری یانی time ی خۆی وەرنەگرێتەوانێ باری ئاسایی جارانی بەڵێ باری ئاسایی جارانی خۆی باشتر وایە لەو لە خواردنە قورسەکان بەدوور بن ئێمە کە ڕێنمایی ئەکەین بەڕاستی ئەو شۆربایە ئەڵێین با تڵپەی پێوە نەبێت مەسەلەن شۆرباکە بە برنج بۆ یەکەن برنجەکە پاڵێراو پاڵێوراو بێت بەڵێ پاڵێوراو بێت بە. ئێستا زۆر بابەتی ترێ شۆفان هەیە بۆ نمونە ئاساییە. ئەو ئەوانەی کە بە بڵین ئەتوانێت بە وردی بجنرێت هەیە گێزەری تێ بکرێت گێزەری تێ بکرێت بەڵێ بهاڕێت بە بە عەسارە و ئەوانە کە تێکەڵاوە کرێت ئەگەر بەس بە شێوەیەک بێت کە زەخت نەخاتە سەر ڕیخۆڵەی هیچ کێشەیەکی بۆ دروست ناکات. کاکە پرسیار لە شێف کەم شێف قەت شۆرباو دروست کردوە بۆ نەخۆش؟ زۆر. چۆن دروستت کردوە؟ من زۆربەی کات بڵێم وەک پزیشکی پسپۆری لێ دکتۆر شۆربای برنجم کردوە لە میکسەرم ماوە بڵێن عەسارەم ماوە بە گێزەرەوە. باشە. بەڵام خوێی کەم بووە هیچ دەرمانێکی تیا نەبوو بە هیچ بەهاراتێکی تیا نەبووە. زەیت و ڕۆن و ئەوانەشی تیا نەبووە. بۆ نەکردووە لە جادێ پارچەیەک کەرەم تێ کردووە خۆی داوای لێ کردم ئەوەم بۆ تێ بکە باشترەکە بڕوکلی و قەرنابی دوانم کردە بە soup بۆیم هاڕیوە. ڤیتامینانە زۆر باشە. هەر ئەوانە بووە. کەوایە ئەم جۆرانە دکتۆر ئەتوانین بەکاری بێنین وانیە؟ ڤیتامینەکان antioxidant ەکان ئەوانەی کە antioxidant یان زۆرە ڤیتامینەکان ئەوانە هەر زۆر یارمەتیدەرن بۆ بەرزکردنەوەی. کۆئەندامی بەرگری نەخۆشەکە و زوو هەستانەوەی لە ئەنجامدانی کاری نەشتەرگەریەکە. بەڵێ بە دڵنیایی ئەوانە گرنگن. جوڵە و با بڵێین هەستانەوەی نەخۆش چۆنە؟ زۆر کات ئەڵێن لە دوای چەند کاتژمێرێک ئەڵێ هەستە بڕۆ بۆ ئەوەی کە با بڵێین نازانم ئازارەکەت کەم بێتەوە زۆر بابەتی تر هەیە. دکتۆر لە دوای چەند کاتژمێرێک لە نەشتەرگەری ئەم هەستانەی ئێمە ئەم جوڵەی ئێمە چونکە زۆر جارێ بەڕاستی بینی قاوشەکان بەر ناکەوێت و پزیشکەکە بڵێین نەخۆشەکان بینین کە پزیشکەکە پێی وتووە بجوڵێ ئەم جوڵەی سەرەتایە بۆچی باشە؟ جارێ بەس ئەوەی سەرەتا. بەڵێ خۆی بە شێوەیەکی گشتی دوای ئەنجامدانی کاری نەشتەرگەری بە پێی جۆری نەشتەرگەریەکە ئایا قورسە ئایا ناوەندە مامناوەندە گەورەیە سەروو گەورەیە بە پێی ئەمە بڕیاری لێرێ جۆری ئەو بەنجە کە نەخۆشەکە وەریگرێ نەخۆشمان هەیە بە بەنجی نیو بەنج واتە لە پشتەوە بەنج کراوە هەتا شەش سەعات بۆ حەوت سەعات خۆی ناتوانێت بجوڵێت ناتوانێت بجوڵێت ڕاستە. بەڵام بە شێوەیەکی گشتی هەر نەخۆشێک کە بەنجی گشتی وەرەگرێ یان بەنجی نیو بەنج لە دوای مەسەلەن شەش حەوت سەعاتەکە بە نیسبەت نیو بەنجەوە و بەنجی گشتی دوو سەعات بۆ سێ سەعات دوای کە ئەنجامی ئەنجامدانی نەشتەگەریەکە باشتر وایە زووترین کات بگەڕێ هەموو کاژمێرێ دوو کاژمێر جارێک دە دەقە چارەکێک گەڕان و جوڵەیەکی زۆر باشێ بێ ئەمە سییەکان ئەکاتەوە خوێن لە قاچا نامەیە ڕیخۆڵەکان زوو یەتەوە سەر ئیش و کار و فەرمانی خۆی کە پێش ئەنجامدانی نەشتەگەرێکە ئەنجامی یاوە لە ئازار کەمێکاتەوە یانی ئەمە جوڵە هەتا زوو بێت و بەردەوام بێت باشترە. باشترە جا پێم خۆشە ئێستا خواردنەکانی شێف تاقیکەیتەوە بزانی خواردنەکانی چۆنە سوپەکەی من وتم خواردوومە بەبێ ئەوەی کە ترشی سماقی تیابێ بەس ئێستەکەم شێوازێکی جیاوازە تۆش تاقی بکەرەوە دکتۆر بزانە تامەکەی چۆنە منیش ئێستا تاقیەکەمەوە بزانم چۆنە چونکە یەکەم جارە بەو شێوەیە من بیخۆم. دەسەکانە خۆش زۆر زۆر بەتامە زۆر بەتامە لەشت ساغ بێ تامی پڵنەکەش تیایە وەنیە دکتۆر تامێکی جیاوازی هەیە ترشی سماقکە و پونگەکە زاڵ بێ بەسەرێ بۆیە هەردووکی زۆر خواردنی چ شوێنێکە شێف؟ زیاتر بڵێن بە باپیرانمان خواردیانە زیاتر لە مەنتیقەی شەقڵاوە و هەولێر و مەنتیقەی گەرمیانیش ئەیخۆن. خواردنێکی بەتامە و زۆر کەم کەسیش هەیە. تایبەتیش هەیە؟ ماشی سەوز. ماشی سەوز. ماشی سەوزە لای ئێمە دکتۆر زۆر کەم بەکاری ئەهێنین وەنیە؟ زۆر کەم لە سفرە و خوانەکانمان. زۆر زۆر خۆشە یانی هیچ نە گۆشتێکی تیایە نە شتێکی تیا اعتیادیە و بە ترشی سماق و سوودیشی لەوانەیە زۆر بێت بۆ لەشی ئێمە. دکتۆر فەرموو ئەتوانی زەڵاتەکەش تام بکەی و زۆر زۆر سوپاس بۆ تەواوی زانیاریەکانتان. شێف گیان ماندوو نەبی. دکتۆر فەرمان سوپاس بۆ تۆ. ئیتر وەک تۆ ئاماژەت پێ کرد نەشتەرگەری ئەو دێوەزمە زۆر خەتەرە نییە کە ئێمە لێی بترسین. بێگومان ئەتوانین کە تەندروستیەکی باشمان لە دوای نەشتەرگەریشەوە هەبێ. دووبارە سوپاس بۆ تۆ و سوپاس بۆ تەواوی زانیاریەکانت. سێوی سەوزی ئەم ئێوارەیەمان پێشکەش کردن. سوپاس بۆ هاوکارانم. تا بە یەکگەیشتنەوەیەکی تر ماڵتان راوەدان بێ. خواتان لەگەڵ.